خوێندکارانی خۆشەویست، سێ پرسیاری وزاری ساڵی ڕابردوو 2025 تان بۆ شیکارەکەین لە کیمیای ئەندامیدا. هیوادارین سوودی لێوەربکرن وەکو هەدیە و جەژنانەیەکی ئێمە بۆ ئێوەی خۆشەویست. پرسیارێک لە پرسیارەکانی ساڵی ڕابردوو کە پێمان ئەڵێ گڕی تێکەڵی بۆشایی لەگەڵ ئۆکسجینی خاوێندا، ئاگات لێرە بێ کە باسی ئۆکسجینی خاوێنت بۆ ئەکا، گەرمیەکی زۆر پەیاکا بۆ لکاندنی کانزاکان، یەکسەر ئەمە زانیاریەک ئەبێ بێتەوە هزری تۆی خۆشەویست کە ئەمە باس لە ئەسیتیلینە، کەواتە ئێمە لێرە گازی ئەسیتیلین مان هەیە کە بۆ ئەم بوارە بەکارێرێت. گازی ئەسیتیلین ناوێکی تریشی هەیە ئێوەی بەڕێز ئەزانن کە بریتە لە ئیثاین. ئیثاین کەواتە من بە دوای ئەلکاینا ئەگەڕێم. ئێستا من لێرە بە دوای ئەلکاینێکا ئەگەڕێم. ئەلکاین ئەزانن یاساکەی بریتە لە CnH2n سالب 2. کەواتە پێویستە ژمارەی ئێچەکانم دوو ئەوەندە ناقس دوو بێت. ئەگەر بێن تەماشای هەڵبژاردنەکان بکەم، ئەمەیان ئەلکانە، ئەمەیان ئەلکانە، چونکە ئێچەکە دوو ئەوەندە زائیدن دووە، کەواتە بە کەڵکی من نایە، ئەیکەمە دەرەوە. لێرە ئەمەیان بریتیە لە ئەلکین، چونکە ئێچەکەم بریتیە لە دوو ئەوەندە، دوو ئەوەندە ئەلکینە، کەواتە ئەمیشمان کردە دەرەوە. ئەم مادەیە تۆی بەڕێز بە قەدەری یەک بن، نە ئەلکانە نە ئەلکینە نە ئەلکاینە، ئەمە بەنزینە، ئەمە بەنزینە، ئەیکەمە دەرەوە. کەواتە وەڵامی ڕاست بۆ ئەم پرسیارە بریتیە لەم مادەیە C2H2 کە بریتیە لە گازی ئەسیتیلین، کە بەم شێوەیە بنووسێ یان ناوەکەی بوێ ئەسیتی یا ئیساین بوێ، یان ئەگەر هاتوو لە ساڵێک شوێنێکی ترا بەم شێوەی بۆ تۆی بەڕێز نووسرا، ئەوە هەر بریتیە لە گازی ئەسیتیلین. ئەمە یەکێکە لە پرسیارەکانی ساڵی ڕابردوو، هیوادارین سوودی لێ وەربگریت. یەکێکی تر لە پرسیارە نازدارەکانی ساڵی ڕابردوو 2025 بریتیە لەم پرسیارە لە کیمیای ئەندامیە کە پێمان ئەڵێ هەموو ئاوێتەیەکی زنجیرەیەکی چوونیەکی ئەلکانەکان، تۆی خۆشەویست ئاگات لێبێ باسی ئەلکانەکانە بۆکە، باسی زنجیرەی چوونیەکە بۆکە، تۆی بەڕێز ئەزانی زنجیرەی چوونیەک، بۆ نموونە ئەمە زنجیرەی چوونیەکە CH3 CH2 CH3، ئەمە زنجیرەی چوونیەکە، فێربوویت و مامۆستای بەڕێز فێری کردووی، ئەمە زنجیرە چوونیەکەکە. زنجیرەی چوونیەکەکان ئەگەر بێین ئێستا ئەمانە بەراوردکەین هەمان شێوگی گەردیان هەیە، هەڵەیە بێگومان، چێوکی ئەم گەردی ئەم مادانە لەیەک ناچن، کەواتە ئەمیانە کەمە دەرەوە. لە هەمان دۆخی فیزیاییان؟ نەخێر لە هەمان دۆخی فیزیاییان نین. بەڕێزە ئەزانی ئەلکانەکان لە سەرەتادا گازن، پاشان ئەبنە شل، دواتر ئەبنە مادەی ڕەق، کەواتە ئەمەشیان ئەکەینە دەرەوە. ڕاست نییە. ئایزۆمەری پێکهاتەییان نییە، بۆچی ئایزۆمەریان نەبێ؟ بۆچی ئەم ئەلکان ناتوانێ ئایزۆمەر دروست کا؟ ئەمیشیان نەکرد. کەواتە هەمان شێوگی گەردی گشتییان هەیە. وەڵامە ڕاستەکەی بۆچی؟ چونکە مادەم ئەلکانن هەموویان ئەبێ یاسای CnH2n plus 2 بیانگرێتەوە. کەواتە وەڵامی ڕاست بۆ پرسیارەکە هەمان شێوگی گەردی گشتییان هەیە، ئەوە وەڵامە دروستەکەیە نەک هەریەک لە لەوانی تر. بە هیوای سوودمەند بوون. یەکێکی تر لەو پرسیارانەی کە لە ئەندامیان ساڵی ڕابردوو هاتووەتەوە ئەم پرسیارە یە کە پرسیارێکی جوانە، فکرەیەکی تیایە، قورس نییە، بەڵام تۆ پێویستە کەمێک بیری لێ بکەیتەوە. ئەڵێ دووەم ئاوێتە لە زنجیرەی ئەلکینەکان، ئەلکین بە واتای CnH2n، کەواتە ئاوێتەکەی تۆ ئەبێ ژمارەی ئێچەکانی دوو ئەوەندەی کاربۆن بێ، ئاگات لەوە بێ. لێرە ئێمە چوار ئاوێتەمان هەیە، کامیان ژمارەی ئێچەکانی؟ ئەگەر تەماشا بکەین ئەمیان ئەلکینە، ئەلکین، کەواتە ئەگەری هەیە ئەمە ڕاست بێ، بەس با بڕیار نەدەین، جارێ پەلە نەکەین. ئەگەر هاتوو تەماشای ئەمەیان بکەین ژمارەی ئێچەکە دوو ئەوەندە ناقس دوو، ئەمە ئەلکاینە، کەواتە ئەمە کەمە دەرەوە، ئەگەری نییە چونکە من ئەلکینم پێویستە، پرسیارەکە داوای ئەلکینم لێکا. ئەمیان دوو ئەوەندەیە، ئێچ دوو ئەوەندەیە، کەواتە ئەمیشیان ئەلکینە. مادەم ئەلکینە ئەگەرێکی هەیە، جارێ ئەیەڵمەوە لای خۆم، بەڵام ئەمیان ژمارەی ئێچەکە دوو ئەوەندە پڵەسی دووە، کەواتە ئەمیان بریتییە لە ئەلکان، کەواتە دی بۆ دەرەوە لەگەڵ بیا. بۆ دەرەوە. ئێستا ماوەتەوە ئایا A ڕاستە یان C وەڵامە ڕاستەکەیە؟ لەبەر ئەوەی پرسیارەکە پێتەڵێ دووەم ئاوێتە، دووەم ئاوێتە لە ئەلکین. یەکەم ئاوێتەی ئەلکین بەڕێزان ئەزانن ئەمە یەکەم ئاوێتەیە، یەکەم ئاوێتەیە. بۆچی؟ چونکە ئەلکانەکە ئەلکینەکان کاتێ دەست پێکەن لە دوو کاربۆنەوە ئەبێ n گەورەتر و یەکسان بێ بە دوو یعنی لە دووەم کاربۆنەوە دەست پێکەن بەندی جووتمان هەیە مادەم بەندی جووتمان هەیە بە یەک کاربۆن ناتوانین ئەلکین دروست کەین کەواتە ئەم وەڵامەش ئەچێتە دەرەوە چونکە ئەمە یەکەم ئاوێتی ئەلکینیە وەڵامی ڕاستە بێ بە C ئەمە بریتیە لە دووەم ئاوێتەی ئەلکین. ئاوێتەی ئەلکین. کەواتە وەڵامە ڕاستەکەمان بریتیە لە C بە هیوای سوودمەند بوون و هیوای سەرکەوتن. ئێمە هەموومان لە پەیمانگای سلێمانین بۆیە ئێوەش پەیمانگای سلێمانی هەڵبژێرن. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی.